من سەروی 70 ساریمە، ئی وەک من ئێستا لە بازاری لە چاخانەکی کەوتێ دوو گۆسانی بێ بازار حالی دەستۆمارە. کاک خالید یەکێکە لە شاخەوانە بەتەمەنەکانی ناو ڕێکخراوی شاخەوانی باوازیمان، کەسێکە دانەبڕاوە لە شاخەوانیەکانی، هەموو شاخە بەرزەکانی کوردستانی کردووە، هەم هەڵگورد، هەم گۆمبیە کۆدیان، هەم پیرەمەگرون. من ناوم خالد ئەحمەد عەبدوڵڵایە، موالید 1955م، پیشەم خانە نشینە. لە سالی 2017ەوە تقریبا دەستم بە ئەوەی شاخەوانی کردووە. ئەو شاخانەی لۆشی چون لە ئێران شاخمان کردی و لە عراقیش زۆربەی شاخە سەختەکانم بڕیە. ناوەڵای لاک نابووم بیدایە تۆزێک، بەس تەمەنەکە وایە. من سەروی 70 ساریمە، ئی وەک من ئێستا لە بازاری لە چاخانەکی کەوتێ دوو گۆسانی بێ بازار حالی دەستۆمارە. ڕەبی خۆیان کوردستان ئاوادانی. ئەوە نزیک گردی شەبەکەی بووینەوە، شوێنێکی خۆشە. زۆر جار چوین لۆ زۆر شاخان، هەندێک گەنجەیەکە خۆیان ڕانەینە، نیان توانێت لەو شوێنەی کە من چوویمە بچن. بەڕاستی شاخوانیش زەوقە و دەبی خۆت ڕابینی لەگەری. شەر نییە جارێک سەرکەوتوو نەبووی، جاری دووەم چووە. بەرزترین لووتکە لە خۆمان، لە کوردستانی خۆمان، هەڵگوردە. ئەویش کە چوویمان لە ئێرانە سەروی چار و سێ چارسەتی شاخی سەبەلان لە خۆی 4111 متر بەرزە لە ئاستروی دەریا، دومین چیا لە ئێران، ببورە سێمین چیا. چ لوتکەیەک هەیە کە تا ئێستا بۆی نەچوو، حەز دەکەی بۆی بچی؟ وڵا زۆر ماوەن، زوتکە زۆر ماوە. حەزم لە ئەوەیە لە شاخی ئەژدیا، بەس چیمە لوتکەی نەبیاغای لەوی خەتەرترە. وەڵا گەشتەکان زۆر جار دەچین، لە بۆ لەگەر برادران دەچین، لە بۆ ئەوەی خۆمانام هیواتێکی وەرزشە ڕاهاتینە لەگەری. وەڵا زۆر جار بەگوێرەی ئەوەیە، زۆر جار پاژنیوڕانیش دەچین، پاژنیوڕانیش دەچین، دوای عسرێ دەچین، عسرە چایەکی لە سەر لوتکەی دەخۆن و دێینەوە. ئەچینە چیایە بە سوڵتانی، دەچینە لوتکەی قوتعی لێیە، لەوێ نانی بەیانی دەخۆین و دەگەڕێنەوە. ئێرە سەر لوتکەیە بە سوڵتانە. ئەڕۆ لەگەر مەجموعەک برادری خۆمان هاتینە ئەو لوتکەی کە زۆربەیان ئەندامی ڕێکخراوی شاخەوانی باوەجینە. من خولیای ئەو هیواتێ بوویمە، لەبەرەوەی هەم لە بۆ تەندروستیم باشە، هەم خۆشم وەک هیوایەت حەزم لێیە. زۆر جار لە ماڵەوە دەنات بە تەمەندا سووی مەسۆ شاخەکان، من لەوەی بە قسەیان ناکەم، هەر دەچم. عاشقی شاخ و دەشت و چێوی بوویمە. ئەو چێوانە تەماشای ئەوە باوازیە ئێرای بە سوڵتانە، ئەوە پانچ فەقیانەیە، ئەوە ئاوەگردا، ئەوە عەزیزگاوانە، ئەوە هەموو لوتکەنە. ئەو دیمەنە زوانەی کۆش ببینە چەند جوانە، سروشتێکی زۆر جوانی هەیە. من بەردەوام دەبم هەتا ئەو ڕۆژەی ئاخرە ناسم دەرەچێ لە شاخەوانی.